اوفیسی مامۆستایانی نەوەی نوێ هەڵدەستێت بە سازدانی سیمیناری دەستپێکی پۆلی دوانزە و چۆنێتی سعی کردن لەوانەی ئینگلیزی پۆلی دوانزە بۆ مامۆستا ئاوارە معروف خوێندکاری پۆلی دوانزەی ئامادەیت و نازانیت چۆن دەست بکەیت بە پۆلی دوانزە و سعی لەوانی ئینگلیزیدا بکەیت دەتەوێت بزانیت بەشەکانی پێکهێنانی ئینگلیزی پۆلی دوانزە چۆنە دەتەوێت بزانیت چۆن وەڵامی پاسجەکە بدەیتەوە و چۆن سعی لە دەنگ و سپێڵینگ و گرامەر بکەیت دەتەوێت بزانیت چۆن سعی لە ریدینگ و ئێپسۆد بکەیت و بە ئاسانترین شێوە بتوانیت لێی تێبگەیت فەرمووون بەشدار بن لەم دیارییە بێبەرامبەرەی ئۆفیسی مامۆستایانی نەوەی نوێ بەشداریکردنت لەم سیمینارە زۆرترین هیواد پێدەبەخشێت کە ترست لە پۆلی دوانزە نەبێت و وانەی ئینگلیزی بکەیتە هۆکارێک بۆ بەرزکردنەوەی نمرەکەت سلێمانی هۆڵی سپی دەرگای چوارەمی چاڤیلان ڕۆژی هەینی 25 دەی 2019 کاتژمێر 2 پاش نیوەڕۆ